ارسه بارد با گرنگی سونی دنگداران با بنکانی تو مارکردنی دنگدان با ارگرتنی کارت الکترونی که برار لچند روشی داتو دا بسر بنککانی دنگدان دا داوش بکریا لقضای داخوغ روشن بیران و روشنام نسان ماجه بودکن با کارینانی کارت الکترونی لالبجارنکان دا رالی دبیت لکم کردنوی ساخت کاری بریار لچند روشی داتو دا کارت الکترونی بسر او حالاتانه داوش دکریا که ما فی دنگدانیان هیو پیویسته هاولاتیانیش لکاتی سردانی کردنیان با بنککانی تومار کردنی دنگدان با ورگرتنی او کارتا ناسنامه باری شهرستانیان پی بیتو. لو باره و سروشی انجمنی قضای داقوق آماجه با گرنگی هلبجاردنکانی سی نیسانی امسال کردو با پیویستی شیزانی هاولاتیان سردانی بنککانی تومار کردنی دنگدان بکنو با ورگرتنی تا وکو بیبش نبن لما فی دنگدان. کارتی الکترونی دیاره به سیستمی که نیوی لحلوجار نکانی عراق امسال بکار دهین رید بوی ایم داو کارین لدانشتوانی قضای داقوق و شوینکانی دیکش سردانی شوینکانی کمیسیونی بالا بکن که لداقوقا یک بن کمانه بو اوی او کارتا ور بگرنو چون که لای همو لیک آشکرای که سیستمی هلبجاردن یعنی دنگدان یکی که لسیستم سیاسی گرنگکان که سیستمی دیموکراسی بەشداری کردنی هاوڵاتیان یەکێکە کە لەو خاڵە گرنگی کەوا لەو سیستەمەیە بەدی دەکرێت بۆ ئەوەی هاوڵاتیان بتوانن بڕیار لەسەر چارە نووس و لەسەر ئایندەی خۆیان بدەن دیارە پرۆسە هەڵبژاردن یەکێکە لەو پرۆسە دیموکراتیانی کە لە هەر وڵاتێکی دیموکراتیدا چوار ساڵ جارێ یاخود ئەو پرۆسە ئەنجامە درێ و اگر ایم بیتو باسی هەڵبژاردنی ئەمجاری عراق بکەین و گرنگی ئەم هەڵبژاردنە بۆ گەلی کورد دیارە گرنگیەکی زۆری هەیە بۆ ئەوەی کە خاصەتەن یاخود بە تایبەتی بۆ کەرکووک دیارە یەکێکە لەو هەڵبژاردنە کە سەنگی مەحەق یاخود هەڵبژاردنێکی یەکلاکەرەوەیە بۆ نەتەوەی کورد روزنامه نوسان و روشنبیرانی قضای داقوق آماجه باو دکن هلبژاردنی امسال جیوازه لهلبژاردنکانی پیشو اویش با کارهنانی کارت الکترونیه که ریگره لسختکاری و داواکاریش بون لهاولاتیان سردانی بنککانی دنگدان بکن اما وکو کرد که لکرکوکو ناچه دا براوکانی ترا قضای داقوق گریته و یک بنکی دنگدان من هیا من داواکارم لهاولاتیان لمچن رو ریگه کاتی کارتی الکترونی دا بشدگن سردانی بنککانی دنگدان بکن که کمیسیونی بالا دیاری کردوه لقضاکانا اما وکو لداقوقا تنها یک بنکی دنگدان من هیا بویا بپیویسی ازانم خلککا هوش من بیت و هوشیار بیت سردانی او بنکی بکات بو اوی کارتی الکترونی خوی ورگریت بپی برارکانی کمیسیونی هەڵبژاردنەکانیش ئەمساڵ هەڵبژاردنی ئەمساڵ جیاوازتر لە ساڵی تردا چونکە ئەگەر بێت و هەر تاچێ کارتی ئەلکترۆنی پێ نەبێت مافی دەنگدانی نیە دیارە هەڵبژاردن گرنگی خۆی هەیە بۆ هەموو هاوڵاتێک جارە لە هەر هەوڵاتێکی دیموکرات بێ هەر چوار ساڵ جارێ هەڵبژاردنەکرێ بۆ شتێ بۆ پەرلەمان بێ هەر شتێکی پێویست بێ بۆ حکومەت و لایەنەکان ئەم هەڵبژاردنەی ئەمجارێ عێراقە جارە پێویستی و گرنگی خۆی هەیە بۆ هەموو لایە کیوادارم ئەوەی لای خەڵکیە ئەوەی بڕوا بۆ سەردانی ناوەندەکانی دەنگدان بکا بۆی کە مافی خۆی دەستنیشان بکا هەڵبژاردنەکانی ئەمساڵی ئەنجومەنی نوێنەرانی عێراق جیاوازترە لە هەڵبژاردنەکانی پێشوو بەو پێیەی کۆمیسیۆنی باڵای هەڵبژاردنەکان لە هەڵبژاردنی ئەمساڵدا کار بە کارتی ئەلکترۆنی دەکات بە پێی ڕێنماییەکانی کۆمیسیۆنیش ئەو هاوڵاتیەی لە کاتی دەنگداندا ئەو کارتەی پێ نەبێت مافی دەنگدانی نییە محەممەد ئەڵماس کەناڵی ئاسمانی کەرکووک قەزای داقووق